بە تاقی تەنیا دێ، بە تاقی تەنیا ئەمرێ، بە تاقی تەنیا زیندوو ئەکرێتەوە. ئەوە ئەو ئیسلامەیە کە اللە سبحانە وتعالی لە قورئانا ناردوێتی. ئەفەرمێ ئاوا مومارەسە کەن، لەبەرئەوە ئەگەر من مومارەسەیەکم کرد پێچەوانەی ئەوە بوو، من هەڵەم، من پێچەوانەم. ئەگەر بە ئەبا ذەڕ بوتێ انک امرء فیک جاهلیە، کە ئەبا ذەڕێک ڕەسوول علیە الصلوة والسلام وەسفی ئەکات، کە ئەبا ذەڕێک ڕەزای ئەڵڵای لێ بێت لە شەڕی یەرموکا بە وشترێک ئەڕۆیشت دواکەوت، بە وشترێک ئەڕۆیشت وشترەکە تەممەڵ بووە دواکەوتووە، لە ڕێگا کە ئەچوون بۆ شەڕی یەرموک بۆ غەزای یەرموک، ئەم یا رسول اللە فڵان کەس بەجێ ماوە فڵان کەس نەگەیشت فڵان کەس بەجێ ماوە، ڕەسوول علیە الصلوە والسلام ئەیفەرموو لێی گەڕێن ئەگەر خێری تیا بێ دێتە لاتان، ئەگەر خێریشی تیا نەبێ لە کۆڵتان بۆتەوە، وازی لێ هێناون لە کۆڵتان بۆتەوە، وتیان یا رسول اللە ئەبا ذەڕ دواکەوتووە، فەرمووی لێی گەڕێن ئەگەر خێری تیا بێت، ئەگەر خێریشی تیا نەبێت با لە کۆڵتان بکەوێتەوە. تا لە شوێنێک لایاندا دانیشتن، ئەباذەڕ کە وشتەکەی تەممەڵ بووبوو هاتبوو باری وشتەکەی کە پێیەتی تفاق و شتی جەنگەکەی دایگرتبوو یاوە بە کۆڵیا بە پێ هاتبوو بەجێ هێشتبوو. تا فەرمی ڕەسوول علیە الصلوە والسلام لە دوورەوە تارماییەکیان بینی وتیان یا رسول اللە شەخسێک دێ شەخسێک وا بە پێ دێ، فەرمی کن ابا ذر، لە ڕیوایەتێکا فەرمی فەرمووی دەی ئەباذەڕ بێت، ئەفەرمێ کە نزیک بووە ئەو بوو، فەرمووی رحم اللە ابا ذر یمشی وحیدا و یموت وحیدا و یبعث وحیدا، ڕەحمەتی اللە لە ئەباذەڕ بە تاقی تەنیا دێ، بە تاقی تەنیا ئەمرێ، بە تاقی تەنیا زیندووەکرێتەوە. ئەو ساڵەی کە وەفاتی کرد خۆی و خێزانەکەی و یەک شەخس کە لەگەڵیانا بوو خزمەتکارەکەیان بوو لە سەحرایەکا بوون لەوێ مردن ڕێخەی پێ گرت خێزانەکەی گریا بەسەریا فەرمی بۆ ئەگری؟ فەرمی تۆ ئا لێرە بە تاقی تەنیا. فەرمی خەفەت مەخۆ وەڵاهی لەناو مەجلیسێکا دانیشتووم ڕەسوول عەلەیهی سەڵات وسەلام فەرمی ئا لەم ڕەهتە یەکێکی تیایە بە تاقی تەنیا لە سەحرایەکا لە چۆڵەوانیەکا ئەمرێ ئەوانەی کە باسی کردن و بەیەکەوە بووین ئەزانم هەموویان لەناو شارا مردوون ئەو کەسە هەر منم خەفەت مەخۆ. وەفاتی کرد. عەبدوڵڵای کوڕی مەسعوود ڕەزای ئەڵڵای لەسەر بێت لە کوفەوە ئەهات بە سەفەر لەگەڵ مەجموعەیەکا، دەمەو ئەو کاتەی کە مرد فەترەیەک دوایەوە گەیشتە ئەوێ کە خەریک بوو تاریکایی بوو خەریک بوو بکەون بەسەر جەنازەکە کە لە تاریکاییەکە سەیرەکەن جەنازەیەکە و ژن و کەسێک بە دیاریەوە فەرمی ئەوە کێ وتیان ئەبا ذەڕە دەستی کرد بە گریان ئەو حەدیثەی ڕەسوولی گێڕایەوە فەرمی ڕەحمەتی ئەڵڵای لێ بێت بە تەنیا دێ بە تەنیا ئەمرێ بە تەنیا زیندوو ئەکرێتەوانێ بە دەستی خۆی دایهێشتە خوارەوان و نوێژی لەسەر کرد و ناشتی. ئەگەر بە ئەبا ذەر بوترێ انک امرء فیک جاهلیە لەسەر تەزهیرێک کە لادانێکە، من چیم؟ فڵانە کەس چییە تاوەکو تەسەروفاتی جاهیلی بکات بێین ئیسلامی بۆ بشکێینەوە بڵێین نا جوانە ئیسلامەوە بۆ؟ ئاخر ئەو زەربەیەمان لێ دروست دەکات کە دروستی کردن لەناو مجتەمع. لەبەرئەوە اللە سبحانە وتعالی کیتابەکەی دابەزاندووە کەس ناپەڕێنێ بە شکڵ بە شێوە بە مەکانەت بە مەنتیقە بە چی بە چی هیچ یەکێک لەمانە قابیلی قبوڵ نییە لەبەرئەوە ئەمە کە پێی ئەوترێ کۆیلە و پێی ئەوترێ عەبد و پێی ئەوترێ ڕق و پێی ئەوترێ ئیماء ئەمانە قەزایەکن اللە هاتووە دینی اللە هاتووە حلی کردووە وردە وردە. بەڵکو ئەوەی ڕۆژێک لە ڕۆژان باشەی کردبێ لەگەڵیانا لە جاهیلیەتدا لە دوای ئیسلامەتیش ڕەسول علیە الصلوة والسلام فەرموویەتی لە خێرەکەی بێبەش نابیت.